ئەم شیعرە لە ژێر ناونیشانی بورج لە نووسینی شاعیری بەتوانا هاراتی زادە. فەلەکتەم و بزەی خۆری لە کەوڵی زەوی داماڵی، موسا بێباک عەسای داوای بە پشتی وەلیدا ماڵی، کە باخچەی بابلی معەللەق چڕان شوورای نەبوو مغلەق، ڕووباری نیل لە پێدەشتا فوراتی شاخی ڕاماڵی، محیط پڕ ئاو شین و سامناک، سەدای بەرزی حوتی خەمناک، دەقی شانۆی موهەیمن بوو سەما هەوری بەبا ماڵی، لاڵ و گۆڕی شێواندا هیلال شەوقی بە کێواندا، نجوم میوانی مخرج بوون فەقێ حوجرەی بەشار ماڵی، نەمارود چوونە ناو قاوغ لە گیزەی مێشولەی بێباک، سەرم سوڕما لە ئەفسوونی ڕەقیع و شەوقی ساماڵی، سڕی قینی هەسارەی تار گورز بوو دای لە خەمچی حار، گیسک ژێرخانی ریتاوی بە سەد و بورجی گا ماڵی، بە سەد و بورجی گا ماڵی، بە سەد و بورجی گا